کاک سەید ئازاد ئەو کاتت باش، هیوادارم باش و سەلامەت بن. من قارەمان لە ئەمریکاوە پێیان دەنێرم بۆ خزمەتتان کە لە کوردستان بووم، ئەو کاتە لە کوێەوە هاتین بۆ خزمەتتان، پێم وایە مانگی دەبوو. زۆر زۆر خۆشحاڵ بووین بەڕاستی بە خزمەتتان گەیشتین. سوپاسی ئەو پێشوازی و کاتێک کە جەنابەت بەیەمەت بەخشی بەڕاستی سەردانێکی زۆر گرنگ بوو و برینێکی گەورە لەوێ لە جەستەی هەموو گەلی کورد. بەڕاستی ئێمە ئەو سەردانەمان زۆر بە گرنگزانی بە تایبەتی بۆ ئەم شوێنە پیرۆزە کە سیمبولی قوربانیدان و ئازاری گەلی کوردە، بە تایبەتی بۆ جینۆساید و ئەنفال، کە ئەمە بەڕاستی شوێنێکی زۆر زۆر گرنگە لە کوردستان بەلامەوە. و من زۆر حەزم دەکرد پێشتر بێمە خزمەتتان و زۆر بە پێویستیشی دەزانمەوە شوێنێکە من هەرجارێک سەردانی بکەم لەوانەیە بۆ من هێشتا نەتوانێت ینی بتوانێت ینی بمکاتە ئەو ئاستەی کە من توانی بێتم پێگەشتێکی تەواوم لە ئازاری ئەنفال هەبێ کە خۆشم بە قوربانیەکی ئەو پرۆسەیە دەزانم. کەواتە من دووبارە ئەو پەیامە دەنێرم بۆ خزمەتان کە سوپاسی جەنابتان بکەم. پێزانی زۆرمان هەیە بۆ ڕۆژە کە کاتت بەخشێ ئێمە بۆ هەموو زانیاریە و ئەمە بەڕاستی هەرچەندە ئێمە منداڵی سەردەمی ئەو کارە ساتین، بەڵام شوێنێکی ئەوە گرنگ زۆر زۆر گرنگە بۆ کەسێکی وەکو ئێمەش زۆر جار زۆر شت هەیە لەوانەیە پێشتر نەتبینی بێ.